قەزیەی خوێندکاران و مەسەلەی خوێندکاران و پرۆسەی خوێندکاری لە هەموو وڵاتانا بەڕاستی جێگای بایەخە. ئێمە وەکو مامۆستا و وەکو وەزارەتی خوێندنی باڵا ئەبێ هەمیشە چاومان لەسەر ئەوە بێ کە ئێمە خوێندکاران پێناگەیەنین یا گەنج پێناگەیەنین بۆ ئەوەی لە ماڵی باوکیا بەهێز بێ. ئێمە ئەبێ پێی بگەینین بۆی کە بزانین ئەم گەنجە وڵات چۆن ئەبا بەڕێوە لە دواییا لە موئەسەساتی دەوڵەتا چۆن خزمەت ئەکا لەبەرئەوە ئێمە لە خوێند لە ناو زانکۆیا هەر شتێک پێشکەش بە خوێندکار بکەین چ دەرماڵە بێ چ وانەیەکی بەهێز بێ چ پەروەردە بێ ئەوە بە دڵنیایی لە کۆتاییا ئەڕژێتە هەگبەی دەسەڵاتەوە، ئەڕژێتە هەگبەی حکوومەتەوە، ئەڕژێتە هەگبەی ماڵەکانەوە و هەروەها دەوڵەت بە گشتی. لەبەرئەوە من پێم وایە ئەگەر بێت و باشتر جێبەجێ بکرێ ئەوە خزمەتێکی گەورەی بە گەل و نیشتیمان کردووە. لەبەرئەوەی ئەم خوێندکارە سبەینێ بێتە مۆزەف، سبەینێ بێ بە بەرپرسێک لە بەرپرسەکان لە یەکێ لە موئەسەسەکانی دەوڵەتە. لەبەرئەوە ئێمە کاتێ ئەڵێین دەرماڵە زۆر کەس ئەڵێن دەرماڵە شتێکی بەسیتە، بەڵام ئەم دەرماڵەی ئینتیمای بۆ دروست دەکا. ئینتیما بۆ خوێندکار دروست دەکا ئەگەر پێویستیشی نەبێ ئەو ڕۆژەی کە دەرماڵە وەرەگرێ بەڕاستی ڕۆژێکی بۆ ئەو وەکوو ڕۆژێکی نیشتیمانی وایە. وا هەست دەکا کەوا لە لە زانکۆکەی نزیکە، ڕۆژێ لە ڕۆژان کە خوێندکار تەواوە بێ بە بەلای زانکۆکەیا ئەڕوا ئەو ڕۆژانەی لە بیرە کە ئەم زانکۆیە چی پێشکەش کردووە چ چ هەدیەیەکی یاوەتێ لە ڕووی زانستەوە لە ڕووی بەرپرسیارێتیەوە کاتێک کە ئێمە ئەڵێین با بایەخ بدرێ بە بەشە ناوخۆیەکانیان بایەخ بدرێ بە کوالێتی خوێندنەکەیان بایەخ بدرێ بە کوالێتی ژیانیان، ئەمە هەمووی ئەچێتە هەگبەی ئەوەی کەوا چەند ئەم تەلەبەیە ئینتیمای نیشتیمانی بۆ زیا ئەبێ و مامۆستاکەی خۆشەوێ، زانکۆکەی خۆشەوێ، نیشتیمانەکەی خۆی خۆشەوێ، لەبەرئەوە لە دوای تەواوبوونی خوێندنەکەشی بە دڵنیایی ئەم خوێندکارە ئامادەیە تەزحیە با، ئامادەیە کە لە پێناو لە پێناو میللەتەکەیا، لە پێناو زانکۆ و نیشتیمانەکەیا، ئەو ئەوپەڕی ئەوپەڕی خۆشەویستی پێشکەش کا و خزمەتی پێشکەش کا و ئەتوانێ خوێنیش بڕێژێ لە پێناوی ئەو نیشتیمانەیا کە ڕۆژێ لە ڕۆژان خزمەتی ئەمی کردووە. لەبەرئەوە ئێمە من وەکوو خوێن مامۆستایەک و وەزارەت وەکوو وەزارەتی خوێندنی باڵا کە سوپاسیان ئەکەین ئێستا و لە لە خەریکی ئەو بابەتەن کەوا دەرماڵەی خوێندکاران ڕێک بخەنەوە و خوێندکاران پشتگیری خوێندکاران کەن بە بەشێکی کەم لەو دەرماڵەی کە وەری ئەگرن ئێمە سوپاسیان ئەکەین و سوپاسی هەر لایەنێک ئەکەین و هەر کەسێک ئەکەین کەوا لە لا لە خوێندکاران بکاتەوە و پشتگیری خوێندنیان بکا و بتوانن لەسەر پێی خۆیان ڕاوەستن بۆ ئەوەی لانی کەم لە ناو خوێندنا بتوان بایەخی گەورەیان بە زانست بێ و بایەخی گەورەیان بەوە بێ کە ئاستی زانستی و مەعریفی خۆیان زیاد بکەن. خۆی بە دڵنیایی تۆ بتێ و نەتەوێ قەیران کە بوو جاری وا هەیە ئیتر نەفسی ئینسان ئەکەوێتە خەتەرەوە نەک نەک بچێتە بواری دەرماڵە یا بچێتە بواری معاشی مامۆستا خۆتان ئەزان مامۆستا معاشی بڕا یانی دەرماڵەی خوێندکارانیش بەشێکە بێ لەو پرۆسەیە بەڵام من وەکو خۆم ڕەئم وایە کەوا خوێندکار لە هیچ سەردەمێکا و لە هیچ کاتێکا نەکرێ بە قوربانی یانی تەنانەت ئەو کاتەی کە حکومەت دەسەڵاتی نییە و ئەکەوێتە قەیرانەوە دەوڵەمەنەکان لە جێی ئەوەی پشتگیری کۆمەڵێک شت بکەن با پشتگیری خوێندکار کەن چونکە خوێندکار چوار ساڵی دیاری کراوی هەیە لەم چوار ساڵە دیاری کراوە ئەبێ خوێندن تەواو کا و ئەبێ ئاستێکی مەعریفی بەرز بێتەوە و بتوانێت خزمەتی گەل گەل و نیشتیمانەکەی بکا ئێمە کاتێکەوە خوێندکار وا لێ ئەکەین لە موحتاجیە لە لە بێ ئیهتیمامیە ئەچێتە ناو جادەکان و ڕێگاکان ئەبەستێ ڕێگاکان ئەگرێ ناهێڵێ خەڵک چالاکی خۆی بکا ئەوە گەورەترین هەڵەمان کردووە لەبەرئەوەی کە دوو جار تەلەبە دوو جار زەرەرەکا جارێک زەرەرەکا لە لە خوێندنەکەی دائەبڕێ مامۆستا ئەچێتە پۆلێکی خاڵی ناتوانێ دەرسی پێ بڵێ کە تەلەبەکە ئامادە نیە وە ناشتوانێ محاسەبەی بکا لەبەرئەوەی ئەم خوێندکارە داوای مافی خۆیەکا لەلایەکی کەشەوە خوێندکارەکە موددەیەکی دیاریکراوی هەیە کە ئەو تەعلیمە وەرگرێ و ئەو زانستە وەرگرێ لەو کاتە دیاریکراوە کە ئەو لەسەر جادەی داوای مافەکەیەکا من وەکو مامۆستا ناتوانم محاسەبەی بکەم حکومەت ناتوانێ محاسەبەی بکا لەبەر چی لەبەرئەوەی ئەزانێ ئەمە مافی ڕەوای خۆیەتی هەم لە عیلمەکە دواکەوێ و هەم مامۆستاکەی بێکارە بێ لە ناو پۆلەکەیا نازانێ ئەکەوێتە قەیرانێکەوە مامۆستاکە نازانێ عقوبەی با یا عقوبەی نەیا بە زۆری هەر عقوبە نادرێن لەبەرئەوە ئەڵێین مافی ڕەوای خۆیانە لەبەرئەوە من بەڕای من حکومەت و دەوڵەمەنەکان لە پێش ئەوەی پشتگیری هەر پرۆسەیە بکەن و هەر پرۆژەیەکی. خزمەتگوزاری بۆ عامی کۆمەڵگە بکەن، خوێندکارەکانی ئێمە یەکە یەکە مناڵی ناو ماڵەکانن، لەبەرئەوە ئەگەر خزمەتی بە خوێندکار کرد و ئەگەر بەشە ناوخۆیەکەی بۆ چاک کرد و ئەگەر دەرماڵەکەی بۆ چاک کرد بزانێ خزمەتی یەکە یەکەی ماڵەکانی هەرێمی کوردستانی کردووە و خزمەتی ماڵی دەوڵەتەکەی کردووە، لەبەرئەوە ئەبێ ئێمە ئەمانە بە سەروەتێکی نیشتیمانی بزانین و هەر هەموومان هەر کەسە لە جێی خۆی هەرچیەکی پێ ئەکرێ بیکا بۆ خوێندکاران. ئەوەنەی من بزانم من لە توێژینەوەیەکی خۆما بۆم دەرکەوت کە زۆربەی زۆری تەلەبەی زانکۆی سلێمانی ئیشی دووهەمی نیە یانی وەکو بڵێی ئیشێکی هەیە وەکو خوێندکار وەزیفەی خوێندکاری هەیە بەڵام وەزیفەی دووهەمی نیە کە خۆی ئیش بکات من پێم وایە تەلەبە لەوانەیە لە مەرحەلەیەکا تۆزێ سەرەتای دەستپێکردنی دەوامیەتی نازانێ چی بکا خوێندکار سڵ نەکاتەوە لەوەی کە چ کچ بێ و چ کوڕ بێ هەوڵی ئەوە با لەگەڵ خوێندکاریەکەی بە شەو بێ ئێواران بێ یا هەر کاتێکی کە بێ یا لە ماڵەوە ئیستا فرسەتی ئۆنلاین زۆر زۆرە ئەمە خۆی وەکو وتم پرۆسەکان خودی بن و لە ناخی کەسەکەیە هەوڵ بدرێ کەوا ئەم خوێندکارە بەشێکی ژیانی تەرخان کا بۆ ئیش کردن یا بۆ ئەوەی کە هاوکاری لە هاوکاری یانی داوای هاوکاری لە هەر لایەنێک بکات نەک لایەنی سیاسی مەبەستم لایەنی سیاسی نیە هاوکاری وەرگرێ ئەگەر بە قەرزی بچوک بێ ئەگەر بە هەر شتێک بێ حکومەت بۆیان دەستەبەر بکا لەبەرئەوە من پێم وایە خوێندن شتێکە تەئجیل ناکرێ چونکە پەیوەندی بە تەمەنەوە هەیە تەمەن و ئیستیعابی گەنج لە مەرحەلەیەکایە ئەم مەرحەلە تۆ لەوانەیە بۆ خۆ دەوڵەمەند کردن تەئخیری کەی بڵێی ئەمساڵ ئیش ناکەم ساڵێ تر ئیشەکەم بەڵام خوێندکاری مەرحەلەیەکە پەیوەندی بە ئیستیعابەوە هەیە ئیستیعابیش فەترەیەکی زەمەنی موحەدەدی هەیە لەبەرئەوە هیچ پرۆسەیەک بە بە رای من خوێندکار خۆی مەشغوڵ نەکا بە پرۆسەی بە هەندێ پرۆسەی کۆمەڵایەتی خۆیەوە هەموو جلی ئیهتیمامی با بە خوێندن و هەموو ئەو چانسە داراییانەی کە هەیەتی لە خێزانەکەی لە جلوبەرگی لە کۆمەڵێک شت کەوا ئەتوانێ بە کەمترین شت بەڕێی کا هەموو ئەو شتانە با بەڕێکەر بن بەڵام بۆ خوێندن بەڕێ یانی شتی جدی بێ و ئیهتیمامی تایبەتی خۆی پێ با چ ئیشێکی بچووک بکا موقابیلەکەی شتێکی بەسیت وەرگرێ موهیم ئەوەیە شتی شتێک بێ لە لە ناو ڕێسا و یاساکانا بێ زەرەری نەبێ بۆ کەسایەتی خوێندکارەکە من پێم وایە هەموو شتێک لە پێناوی خوێندنە هەموو شتێک لە پێناوی خوێندنە من بە شتێکی ڕەوایە بینم بەڵام ڕەوا بێ ڕێگاکانی یانی ئەو دەعمەی کە هەیە بۆ زانکۆکان بۆ بەڕێوەبردنی زانکۆکان بەڕاستی لەو ئاستەیا نییە زانکۆ دەست بەرێ بۆ کۆمەڵێک شت کە لەوەشا زەرەر کا و نەتوانێ تەلەبەکە دەعمی تەلەبەکە بکا پشتگیری تەلەبەکە بکا لەبەرئەوە ئێمە وەکو خۆشت پێشتر ئاماژەت پێکرد بە قەیرانا ڕۆین بەردەوام قەیرانمان هەبووە ئەم فەترەی پێشووە ئێمە لە نیشتمانێکی سەقامگیرانین بەردەوام تەحەدی هەیە هیوادارم لە داهاتووە ئەم تەحەدیانە نەمێنێ و نموزەجێکی ئێستا وەکو کوالێتی خوێندن و نموزەجەی کە لە زانکۆ هەیە ئێمە جێی شانازییە کوالێتیەکی باشمان هەیە لە خوێندنا و دەعمێکی باشی زانستی ئەکرێن بەڵام وەکو ئەوەی کە بارودۆخی تەلەبە بەڕاستی هێشتا لەو ئاستەیا نییە کە ئێمە بڵێین چونکە بەعام بارودۆخی خەڵک خراپە لەبەرئەوە تەلەبەش یەکێکە لە ئەندامانی ئەو خێزانانەی کە بارودۆخیان خراپە پێویستی بەو دەعمە هەیە لە زانکۆیا.